وڵا گومانی تێدا نییە میر محمود خان کەسێکی وەک چۆن بڵێ لە لووتکا بوو بۆ شۆڕژگێڕی بۆ نەبەردی بۆ قارەمانی بۆ لێهاتووی ئالۆ سەردەمەدا ئەو بەستەنها خۆی بەڵێ بەستافەکانی دەوروبەری و لادەکانی دەوروبەری شۆ هاوکاری بوون بەڵام توانی بێتی حکومەتۆکەیەکی بچووک تەشکیل بکە لە دەوروبەری شامیان ئەکە تقریبا ئەم بڵێم 40-50 گوند دەگرێتە خۆی هەتا بە ئەمری هەتا نوێ بەردەبەلۆمانە حکومڕانیە بووە دیارە ئەوە نمونەی قارەمانیەتی ئەوە نمونەی شۆڕژگێڕێتی لە هەمان شکات شاتوانی بێتی بەدەم میرەکانی کەی باڵێ پاچەکانی کوردستانەوە چوو بێت بۆ نمونە بەدەم شێخ مەحموودی نەمرەوە هاتووە کاتێ کە ئینگلیز زۆری هێناوە بۆ سلێمانی یا بۆ مەلیک مەحموود ئەوان هاتمە سلێمانیان لە دەست ئینگلیز ڕزگار کردووە ئەمەش بۆ خۆی هەر گەواهی دەرەکە بۆ قارەمانێتی و بۆ شۆڕژگێڕی ئەو پیاوە کەڵە پیاوە بەڕێزە. میر محمود خانی دڵێ چۆن نیشتیمان پەروەەر بوو سنوور بەلایە گرنگ نەبوو لە ڕۆژهەڵاتەوە بەرەو باشیر بۆ یارمەتیدانی شێخی بەردە قارەمان سەر کۆماری ئەو سەردەمی کوردستان بەڕێکەوت و بۆ یارمەتیدانی وەکو پاڵەوانی یەکەمی شۆڕشکەی شێخ مەحموودی حەفید ناسراوە بۆ یەکان میر محمود خان جۆگرافیای کوردستان لە هەر شوێش باشوور باکوور ڕۆژهەڵات ڕۆژ ئاوابای بەلایە هەر شوێنە و بەلایە وەکو خاکی کوردستان خاکی پیرۆزی کوردستان بەلایە گرنگ بوو بۆ یەکان ڕۆڵی بەرچاوی لە شۆڕشی شێخ مەحموودی حەفیدا تەنانەت کاتێ شاری سلێمانی لەژێر ڕکێفی حکوومەتی بریتانی دەبێت شێخ مەحموود داوای یارمەتی لە محمود خانی دزری دەکات محمود خانی دزری بە شانازیەوە لەگەڵ لەشکرەکەی بۆ ئازادکردنی شاری سلێمان بەرەو سلێمانیان بەڕێ دەکەوێت شاری سلێمان ڕزگار دەکات و خۆی ڕاستپاردەی شێخی بەردە قارەمانی دەکات و خۆی لەگەڵ لەشکرەکەی بەرەو باشووری کوردستان دەگەڕێتەوە ئەوە بوو حکوومەتی پاشایەتی ئەو سەردەمە لە دەسەڵاتی خانی دزڵی زۆر نگەران بوو دەترسێت لە دەسەڵاتی خانی دزڵی پیلانی بۆ دەگێڕە چۆن میر محمود خان لە مەقابڵی حکوومەتە دلهێزەکاندا حکوومەت دیکتاتۆرەکانی هیچ بە هیچ شێوازە قبول نەبوو لەبەر ئەوەی کە ئەمان هاتن کە پلانی بۆ داپڕژن کە بەچە شێوازە میر محمود خان لە بین ببەرن ئەوە بوو کە محمود خانی دزڵی لەبەر سەداقەت و پاکی خۆی لەبەر ئەوەی کە شەڕخواز نەبوو ئاشتی خواز بوو هەمیشە پێی خۆش بوو مەشاکیل و گیر و گرفتەکان لە ڕێگەی گفتوگۆ چارەسەر بکاتن بەڵام بەداخەوە لە ڕووی سەداقەت و پاکی خۆی حکوومەتی پاشایەتی داوای وتۆژی لەگەڵادەر لەسەر مێزی گفتوگۆ وەرێ زۆر بەداخەوە لە سنووری مڵەخۆردی خۆمان کە هەر لە بین ڕۆژهەڵات و باشووری کوردستاندا لەسەر مێزی گفتوگۆ بەداخەوە گیانی ئازیزی بەخت ئەکات لە ڕێگەی کورد و کوردستان ئینشەڵا ئەم پرۆگرامەرە هەمیشە هەموو کات بەردەوام بێت هەموو جیاوازەکانی تر گۆڕامانی کردن کە پرسەی حکومڕانیوی ناوچەیی ئەمڕۆ ئێمە زۆر پێخۆشحاڵین بە ڕۆژێک لەو ڕۆژانە کە یادی میرنشینێکی هەورامی کە بە ناوی میر مەحموودی دزڵیەوە منشورە ئێمە ئەمڕۆ بە خۆشحاڵیەوە کە یادمان کردووەتەوە خۆی لە شامیانەوە هاتووە لە ڕەزاشا محارەبەیان کردووە لەوێ لە ترسی ئەوانە ڕای کردووە هاتووەتە لێرە لە دەوری هانەی قوڵ و یەڵان پێ لێرە نیشتەجێ بووە چووە ئەشکەوتێکەوە لە لای هانەی قوڵا پێ هەرڵە نە ئەشکەوتی محمود خان ئێستا منشورە بەوە خەڵکە چێتە هاتکەوەمە قارەمانێکی زۆر ئازا بووە کاتی خۆی شێخ مەحموود لە سلێمانی لێ قۆماوە ئینگلیزەکان زۆریان بۆ هێناوە پیاوی نردووە ئەو ساکە برقیە بۆ یا پیاوی بۆ نامەی نردووە ئەویش بە چەند چەکدارێکەوە هاتووە بۆ شاری سلێمانی لە شاخی گۆژە لەوێ دفاعی لە چەکدارەکان و لە کورد و کوردپەروەرەکانی سلێمانی کردووە لە شاخی گۆژە ئیتر مەحموود خانی زۆر بەڕێز شێخ مەحموودی زۆر پێخۆشحاڵ بووە کە برایەکی ئاوای هەیە لە ڕۆژهەڵاتەوە هاتووە یارمەتی داوە کە چەند چەکدارێکی بووە وە مەحموود خانیش زۆر تەسخی داوە بە کوردایەتەکەی خۆی چەندەها جار گیراوە
لە سنەگیراوە لە ئەڕێ بردویانە بۆ هیندستانی ژیانی ئینسانی زانا و قاعد دایمە یەکەم کەس و تەسخیادا ئەوان پێشەوان قەتەرە هۆرانێکی بەجێ سەربەخۆیی حکومڕانی وشاکردنشان بەجۆرە پێویستی خەڵکی باشووری کوردستان هەروە شاعران و ئەدیبان و نووسەران و تاریخ کاتێک هەیدەکان دوو فەوجانی نایەسبێنان